چوو بۆنی لاستێکی خەتکوشانەوە و بۆنی سێ و بۆنی هەر هەموو بەیەکەوە مردن بوو شتەکانی نیشتیمان بدەنەوە ملوانکەکانی بازنگەکانی ئەنگوستیلەکانی یاریەکانی ئەو جلکە مۆری بدەنەوە کە سەردەمانێک پێیەوە بۆ یەکەمین ژوانە چوو ئەم شەوە شیعرە وەکو نەریتێکی گەلەری ئارام هەموو ساڵێک من بۆ خۆم جارێک لە مۆڵەیە لەگەڵ خوێنەران و لەگەڵ ئەتوانم بڵم نخبەی شیعر خوێندەم شارەیە کۆبمەوە گۆڵبژێرێک لە شیعرە تازە و ساڵانی پێشوە خوێنمەوە بێگومان حەزی من و سەلیقەی من لەگەڵم جۆرە کەشانە زیاتر هەوڵێکی پچکۆلە ئامادەبوانێکی کەمتر لەوەی کە لە هەوڵی گەورەیە شاعیریان نووسەر بەریانەکەوێت لە کڕێوەی ناو لاپەڕە لە کڕێوەی ناو لاپەڕە بە جادەی سپی ڕستەدا بێهودە ئەگەمە خاڵێک کە دەنگم لە گۆ ئەکەوێ ئەنۆڕم شعر و میوزیک هەمیشە ئاوێتن بێکەوە هەمیشە دوو سەرچاوان کە ئەتوانن یەک بگرن و بەیەکەوە جوانترین نمونە دروست بکەن ئەو ئیلهامەی کە بۆ شاعرێک دابەزێتەوە بێتە هۆی نووسینی چەندێک ڕێک شعری جوان هەمان ئیلهامە بۆ میوزیسیانێک دابەزێتەوە بێتە نووسینی ئاوازە جوانەکان کەوا بۆ ئەکرێ بڵێن سەرچاوی میوزیک و شعر هەمان سەرچاوی ڕۆحین بەڵام جیاوازیەکان تەنها لەوەیە میوزیک ئەبێتە زمانێک کە بەبێ وشە پێشکەشەکرێ بەڵام شعر وشە لە ئامێزەگرێت و لە ڕێگەی وشەوە دەربڕینەکان ئەگەنە خوێنەرانی زحمت هنجی پی نبید هندی مشوره مصرفی ویجی کم تر و صنوعی تر نفر بمیسال چند ساعت کن عی ساعت مدتی کم دیو شد رجع کم مازن و دور کبریتن و ویراجی بکی چه اردونیه عن مدفید مجال دورک هبن چون که ویرا بفرک و زور تیس سرماق و زور های بازار به گل پالو پیرار گل سال بره اینو کی باشه گله زیاتر صرفه بیتن او سال خواسته خرچی زیاتر له پالو پیرا مشار و غراض مشار خواسته زیاتر گله برینو که گله خود جو خواسته طبعا نفت دنیا خارج به صود زیاتر داره به کارتینی تنو به ولأول مرة بين الشعب والشعب ولربما يتساءل الغالي عليكم وعلينا جرس بيت الأبيض السوري وخاصة في منطقتنا ونتعاون ماذا في حزر ملات كونكر جنوب بايا حرم كوني طبعا عرب كرمان اشترك أرمني قشكي وأم باندكن إنه أم كرمان عرب أم جيا كان تفقتني القوات يبقي ويبقي إلى الرقة كيف ترسم في عقول أطفالنا الصغار عندما المغرب وأذان الفطور مستقبلا آمنا لنؤمن لنا عيش روجاوا کی آزاد جبوی روجاوا کی دموکراتی جبوی روجاوا کی سرکفتی به جبوی توایی گلی سوری جبوی توایی پیکاتان وگر وکهوی وگر هفگرتنه وگر یعنی انسانیت بر